ئەو هەفتە بازاڕانە کە ساڵانە ئەکرێتەوە بەڕاستی هیچ پەرەیەکی پێ نادرێ وەکو ئەوەی کە بمانەوێ ئێمە هەفتەیەک بەردەوام بێ نییە چونکە بۆ ئەو هەفتە بازاڕان کە ئەکرێن و بەتایبەتی ئێستا لە سنووری هەورامان یا هەڵەبجەی شەهید ئەکرێتەوە چەند سەعاتێکە و کۆتاییەت ڕاگەنرێ بۆ چوار ڕۆژە بەڵام بەداخەوە چەند سەعاتێکە هەر لەویا کە گەرموگوڕێکی پێوە دیارە و دوای ئەوە کۆتاییەت و هەفتە بازاڕەکان هیچ نییە یانی ئەوە نییە بێژی دڵخۆشکەر بێ یا بەرهەمی تیا ساغ کەیتەوە یا ئەوە بکەی ئەوەمان نییە ئێمە بەڕاستی ئەوە دەشتی شارەزووریشمان هەیە ئێمە هەر سفرین لەو بابەتەوە هەتا ئێستا هەفتە بازاڕ لە شارەزوور بە تایبەتی کە سەیسایەق پایتەختی شارەزوورە پایتەختی کوشتوکاڵە لە کوردستان و عێراقشە هیچ هەفتە بازاڕێک نەکراوەتەوە بە دەیە ساڵە کە ئێستا هەیە نەکراوەتەوە تا ئێستا هیچ بایەخێکی ئەوتۆی پێ نەدراوە تا ئێستا. بە دەیان هەزار دۆنم ئێستا لە شارەزوورا کراوە بە تەماتە و بەرهەمی شووتی کە یانی بگرە هەر لە ئێستاوە ئەبێ حکومەت کار لەسەر ئەوە بکا ئەم بەرهەمە ساغ کاتەوە بۆ خواروی عێراق ئێمە هیچ شوێنێکمان نیە خواروی عێراق نەبێ هیچ شوێنێکمان نیە ئەم بەرهەمە ئەگەر ساغ نەکرێتەوە بە تایبەتی هەموو فەلاحەکانمان تووشی خەسارۆمەندێکی زۆرە بن جا داوا لە حکومەت و لایەنی بەرپرس دەکەین ئاوڕێکی جدی بدەنەوە لە بواری لە کەرتی کشتوکاڵ کە ئێستا وا نەوتیش لە ڕێژەی سفرایە ئێستا ئەبێ حکومەت پاڵپشت بێ بە کەرتی کشتوکاڵ کە ئێستا هێشتا هەتاوەکو ئێستا ئاوڕێکی جدی لێ نەداوە. خێر هیچ گرنگیەکی نەبوو من وەکو خۆم شەخسیەن یانی ئەوەی کە بینیومە خۆم بەشداریم کردووە هەموو ساڵێکیش بەشداری ئەکەم بەشداریم کردووە لە هەفتە بازاڕانە ئەوە نیە یانی تۆ چەند سەعاتێکی کەم خەڵکێکی یەنە ئەویا و تەماشاکەر زیاترە کە لە کڕیار ئەوە نیە یانی تۆ بێژی کە من بەرهەمێکی خۆمە بەم تەنێک دوو تەن ساق ئەکەمەوە بەڕاستی لەوانەیە چەند سەد کیلۆیەک لوا ساق بێتەوە تەواو هیچ هینێکی ئەوتۆی نییە. ئێمە ئێمە ئەتوانین بڵێن ئێستا لە لە شارەزوورا شوێن زەویمان زۆرە زەویمان زۆرە ئەتوانن شوقەی گەورە گەورە بکەنەوە یعنی ئەو مەخزەنی گەورە بکەنەوە بۆ ئێمە بتوانین هەفتە بازاڕ بکرێتەوە بۆ ئەوی بەرهەمەکانی جوتیاران بچێت لەوێ ساغ بکرێتەوە نەک ئەوەی کە بە خەسار بدرێ و لە عەلوەکانا فڕە بدرێ ئێمە پەتاتەمان بردووە ساڵانە لە عەلوەکانی سلێمانیا کرێ سارەکان لێ سەندوین کە فڕێیان داوە ئەمە بۆ هۆی نەبوونی بازاڕ و هەفتە بازاڕ بووە ئەگەر هەفتە بازاڕێک هەبێت لە شارەزوورا دوان هەبێ کە هەڵیشی ئەگرێ هەموو کەس ڕووی تێ ئەکا ئەچێ لێ شتەکانی خۆی پێداویستەکانی خۆی دابین ئەکا ئەیکڕێت و فەلاحیش ڕەنج بە خەسار نابێ فەلاح لە برێ بچێتە عەلوەکان ڕاستەوخۆ ئەیبا لە هەفتە بازاڕەکە ساغ پێکاتەوە ئەوکات شوێنی خۆی هەیە گرنگی خۆی هەیە تایبەتی خۆی ئەو کاتە ئابوورێکی باشیش دەستی جوتیارەکان و جوتیارەکانیش ئەو کاتە ئەهمیەتێکی باشتر ئەدەن بە بواری کشتوکاڵ و ئەوەیە. هەفتە بازار شوێنێکی چاک بوو ئێمە پێشتر پرۆژەکەشمان بۆ ئەوە بوو کە ئەم هەفتە بازارە هەفتانە بکرێتەوە جوتیارانی ئێمە بتوان بەرهەمەکانی خۆیان ببن لێ عەرزی کەن بەڵام لە ڕاستیا ئەو شوێنەی ئێمە کردمان بۆ هەفتە بازار یعنی کشتتوکاڵی ناوچەکەی ئێمە تا ڕادەیەک ئەو شوێنە ئەتوانێت بەس لە وەرزی پاییزا زۆر ئیسفادەی لێ بکات کە بەرهەمی هەنار و کۆمەڵە شت پێ ئەگەن لەو کاتە یەکینا فەلاحی ئێمە یانی بەرهەم بەردەوامی بەرهەمی نییە ئێمە لە بازاڕا عەرزی کەین و بیفرۆشێت. ئێمە وەکو وەزارەتی کشتوکاڵ وەکو بەڕێوەبەرایەتی گشتی کشتوکاڵی هەڵەبجە ستافێکی ئیداری زۆر پێشکەوتوو و متطوری ئەوێ کە سەرپەرشتی ئەو هەفتە بازاڕە بکات ئێمە لە ڕاستیا ئەزمەی کارمەندمان هەیە نەمانتوانیوە بە شێوەیەکی باش تەختیە بکەین و بتوانین بەردەوام کارمەندی بۆ دابنێین و فەلاح ئێمەش وەک وتم هەمیشە بەرهەمی نییە کە بهێنێت عەرزی بکات. زۆر زۆر باشە یانی ئەگەر فەلاح بێت ئیسفادەی لێ بکات بتوانێت سوودی لێ وەربگرن ئەگەر فەلاح بێت داوای بکات ئەوە چیە بەڕێوەبەرایەتی گشتی و کشتوکاڵی هەڵەبجەش با بیر لەوە بکاتەوە کە شوێنەکەیان بۆ بکاتەوە و ئامادەی بکات بەڵام گەر فەلاح نەیە بە دەمی و ئێمە بۆ فەلاحمان کردووە ئەگەر خۆیان نەیەن داوا بکەن و تەکلیف بکەن کە بۆیان بکرێتەوە ئەوان هەفتانە بەرهەمەکانی خۆیان بێنن ئێمەش ناتوانین بیکەینەوە کە کەسی تێ نەیەت. نا نا نەخێر نەوەڵا بەڵام لە کاتی پێشەنگەکە توانیان سوودی لێ ببینن بەڵام وەکو پێویست نەتوانراوە تا ئێستا سوودی لێ ببینین.